كان سەرهەڵدانی ڕۆتی سۆفیگەری چی بوون لە کۆمەڵگای کوردی یعنی ضرورەتی سەرهەڵدانی ئەمە ڕۆتە چی بووە لە کۆمەڵگای کوردی دیارە هۆکاری سەرهەڵدانی تەسەووف و عیرفان بەگشتی بڵێن لە جیهانی ئیسلامیە و لە وڵاتی کوردەواری بە تایبەتی ئەگەڕێت بۆ کۆمەڵە هۆکار تەسەووف خۆی معلومی هەموو لایەکمانە ئەگەر دیراسەیەکی ئیسلامتان کردبێت تەسەووف خۆی لەگەڵ ئیسلامە یەک شتە جا ناکرێتەوە بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە هات تەشریف هێنا معلومی هەموو لایەکمانە یەکەم جار لە خەلۆ دەست پێ کرد لە خەلۆ و چۆڵەوانی وە لە ئەشکەوتی حەڕادانیش بۆ مندەی 40 ڕۆژ 50 ڕۆژ مانگە 2 مانگ عیبادەت دروست کرد یادی خۆیان کرد بۆ ئەوەی کە مەسەلەی بگا بە حەقەت تا خوای تەعالی حەزی جوبرەیلی بۆ نارد و بوو بە پێغەمبەری خوا و ئیسلامی بۆ نارد و پەیام و قورئان و ئەوەی کەوا ئێستا ئێمە لە خزمەتیان اینجا لە پاشان پێغەمبەری خوا صلی الله علیه و سەحابەکانی پەروەردە کرد لەسەر قورئان و سونەتەکانی خۆی ئیمانی شهودی بەڕاستی پێبڕێن ئەمە ئیمانی شهودی ئێمە ئیمانیمە تەقلیدیە ئیمانی سەحابە ئیمانی شهودی بووە بە مشاهدەی عیان مەسەلە حەقەتەکانیان بینیوە وصفەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە بۆکەوە ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة هم تزكية كردون هم تصفية كردون هم فعل قرآن وسنة كردون أصحابي پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەتەواوی معناه هەمویان سوفی بوون چونکە تەسەووف کە ئەڵێن هاتووە پەیابووە پێشتر مەسەلەی بە زوهاد بە ئەوانەی کەوا مەسەلەی زوهدیان کردووە وەرعیان کردووە ئەوانەی کەوا مەسەلەی بە مەقامی ئیحسانەوە خەریک بوون ئەصحابی سوفە بووە ئەوانە کە لە مزگەوتەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خەریکی مەسەلە زوهد بوون خەریکی دنیانەویستی بوون ئەمانە سوفی بوون بەچیە ناوەکەیان پێیانەوترا سۆفی ئەصحابی سۆفە و هەندێک لە عولەمایانی تەسەووفیش زاراوەی تەسەووف بەنەوە بۆچی بۆ ئەصحابی سۆفە کە جلی خۆیان لەبەرا بوو و خەریکی دنیانەویستی بوون یا لە سەفاوە هاتووە صفاء المعاملة مع الله ومع خلقه پاکی و بێگەردی معاملە لەگەڵ خوا و خەڵقی خوا لەو سەردەم و زروفە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خلافەت نەما و بوو بە شێوازێکی پاشاگردانی و لە باوکۆ بۆ کوڕ و بەرحاڵ دنیای تێکەڵ بوو و خەڵکی بەعام ڕویان کردە دنیا و دنیا پەرستی ڕووی کردە خەڵکی لەو کات و ساتە کۆمەڵێ دەڵێ تابعینەکان وەکو شێخ حەسەنی بەسری وەکو مەسەلە حەزەی جونەیدی بەغدادی وەک ئەمان تەمان تەسەووف گەڕێتەوە بۆ قڕنی دووەم یان قڕنی سێم وەکو عولەما و زانایان لە ئاماژان پێکردووە زانیان خەڵکی بەڕاستی ڕووی کردە دنیا و دنیا پەرستی حقد و بۆزێکی زۆر لەناو خەڵکیا بڵاوبووەتەوە منهەجی ڕاستەقینەی ئەصحابی پێغەمبەری خوا نەماوە کە منهەجی پێغەمبەری خوا تەسکیە و تەسفیە بووە دنیانەویستی بووە مەسەلەی بانگەوازی حەق بووە پەیامی ڕاستی بووە کاتێک کە سەیریان کرد ئەم زاتانە ئەم خەڵقە دڵسۆزانە بە ئەمەک و خواویستانە کە شەریعەتیان لەسەری مشتێکەوە دانا خزمەتی قورئان و سونەت و شەریعەتەکە زۆر بەلایەن و گرنگ بوو دنیانەویستیان مەبەست بوو ویستیان کارێک بکەن دەستورێک دانێن منهەجێک دانێن ئەو خەڵکە لەو دنیا پەرستیە بە دوور خەنەوە جوهد و ماندووبوونی ئەو زاتانە بوو کە توانیان ڕۆحێک بکەنەوە بەر ئیسلامە ئەو خەڵکە لەو دنیا پەرستی و لەو پاشاگەردانی و لەو حب و زوهور و خۆ دەرخستنەوەمانە بە دوور خەن ئەمەش معلومە لە ئیسلامە وەکو ئاماژەی پێکراوە بەڕاستی کە هاتن منهەجێکیان دانا کە منهەجی تەسەووف و عیرفانە ئەم تەسەووف و عیرفانە لەسەر ئەساسێکی التەخلیە والتەحلیە تەخلیە بە واتای ئەوەی کە ئینسان دڵ و دەروون و نەفسی خاڵیکە لە غەیری خوا یعنی بەس خوای تیابێ خۆشەویستی خوای تیابێ ئیتر خۆشەویستی دنیا و دنیا پەرستی و خەڵکی تیان نێڵێت الحب لله والبغض لله خۆشەویستی خەڵکی لەبەر خاتری خوا بێ بەڵام گرنگ ئەوەیە شتەکان بۆ خوا بێ لە ڕیا بە دوور بن ئیخلاص منهەجیان بێ التەحلیە ئەخلاق و ڕەوشتی خۆیان جوانکەن بە نووری ئاەتەکانی قورئان بە فەرمایشتەکانی پێغەمبەری خوا بەکردەوە جوانەکان ئەو ئەخلاقە جوانە و ئەو شەریعەتە جوانە ئەو هەموو پەیامە جوانەی پێغەمبەر و ئەصحابی پێغەمبەری خوا کەون کرابوو لەناو خەڵکیا لەو سەردەم و زروفە بەهۆی سیاسەت و بەهۆی دنیاویستیەوە ئەمان ویستیان بەم منهەجە بەم بزافەی خۆیان بەم حەرەکەی خۆیان بتوانن خەڵکی برنەوە سەر سەرچاوەڕاستیە کە قورئان و سونەتە
كالدنيا نويستية كالتخلية ضليان قرب لمحبتي خوا والتحلية وخوان جوان كان بأخلاق جوانا كان كخلق وازيله هنا أما منهجي أم خلق الدلسوزبو وكو شيخ حسني بصري وجنيدي بغدادي ومثلا شندهاي وكو أوزاتانك دروز بون لكردستاني خوش معنا عينا شد بهوي أو كخلق طبعا شان قرن لدواء أصحابي في غمري صلى الله عليه وسلم زادي يقول مثلا حد قيلاني فيا أبي كيتر جهد وماندوبون علمي أو ذاته نكبة كردستان يا مثلا العراق بلكو شرق وغربي عالمي إسلامي بركر لا أو رياضة جوانا منهجة ميان الروي كمنهجك قرلع عرفاني وخوشويستي بو لجهة سايو سيبل ادعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن كمنهجي تصوف عرفانك للقرآن والسنة والجلاوة بمنهج أم ذاته مثلا دعوة يكر يا مثلا جنيدي بغدادي يا مثلا مولانا خليل لولاتي كردواري إيما يا مثلا الشيخ معروف النودي يا حزي كاك أحمد السليمانية يا مثلا الشيخ سراج الدين يا كم لهورامانا كيك لخليفة قولكاني مثلا مولانا خالد شارزوري مولانا طبعا علم زانستي أم ذاتك للشيخ عبد الله دهلية ورقرت والتصوف عرفان طبعا طريقين نقشبندي طريقين نقشبندي طريق قادري كهنرات كردستان لفراقي شيء دروز بوا لو دروز بوا ككاديك وقت شون لدواء أصحابي في غمر إخوة أو فراغ الروح يدروز بو كيت الإسلامي إيش لسر روحك لكردستاني شاب الراسي بلا خلق مسلمان وإيماني هنا بو مثلا فتوحات رويتي كردبو وخلقي بفرودي جان إسلامي ورقرتبو بلا فراغي الروح رويتي كردبو دنيا فرستي ودنيا خوشويستي وحقد وبغض لنا وخلقيا بلاو هو حتى سياسة مداران دصلات داري حتى دصلات داران كمثل بابانا كان بي أردلان كان بي يا مثل عثمان كان بي يا صفوة كان بي كلام ملاطابون سياسته دنيا ويستي واي كردوها خلقي روحية الدنيا نماو أم ذاتانيش ويستيان أو روحيته أو منهج الراس تقينو تندرستيك منهج صحابه في غمر وتابعين بيقرنوا بهمتي أو ذاتانا براسي أو منهج الروا كردستان وشندها مثلا مدارس جورة وشندها خلقي جورة أولياء كبار وكمل لناو كردستان على طريق قادم نقشبندية دروز بو كخدمتيان بإسلام وبشريعته بعلمه بزانته بثقافته حتى بكلتوره بزبانه بولاته بنجتمانشكه هو كاري دروز بوني مثلا تصوف لعالم إسلامي ولا كردستان بتايبت أو هو كاركي وكخلقي روي كردوا سياسته دصلاته دنياويستي روحيتي إسلام لنا خلقيانا معه بهمتي أو ذاتانو تصوف عرفان قران ديانو والحمد لله يستجيب برهمكي لا يزال بردوام هيا وخلقي إسا فراغي الروحي كردون بشتيان لو منهج الراستقين كردوا بويا خلقي يستا جيرودن بوهمو دردي سياسة الدنيا فرستيو مثلا حب شهوات وآرزو حقد وبغض آجاوة كانوا ملتان إسلامو بقشتيو كردستاني بتايبتي